دوێنێ باسم لە خەتی عایلەی جەلال تاڵەبانی و جەلال تاڵەبانی خۆی کردو و شیکارێکیش لەسەر ئەو وەزعی کە دروست بووە کە بە تەئکید ئەنجامی چەند هۆکارێکە کە پێشتر کراون و ڕێکەوتنێکی ژێرزەمینی چارە نووسسازە لە نێوانی ئەم عائیلە حەقیرەی کە کوردستانیان چەندین جار فرۆشتووە و نەکوردایەتی و نەشەرەف و ناموس و نەقیەمی کوردیشان بەلاوە گرنگ بووە نەدین و نەریت و ئەو کارە ساتەش کە بەسەر کوردیان هێنا ئەم جارە کە لە 151 کوردستانیان بەبێت تەقە تەسلیم بە حەشتی وەحشی کردووە و وەکو ئەوەیە کە داگیرکردنێکی تری ئێرانە بۆ بەشێکی تر لە باشووری کوردستان هەروەکو چۆن ڕۆژهەڵاتی کوردستانی داگیر کردو پلانەکان هەمووی ڕۆژ بە ڕۆژ شتی تریان لێ دەرەکەوێتەوە و خۆشیان ئینشاءڵڵە سەری یەکتریە خۆن و لە تووپەتە بن پێویستە زەلیل و چاوشۆڕ و حەقیر بکرێن زیاتر دوێنێ شەو منیش ئەو کەسانشکەوا لە دەوروبەری دەڤەری هەڵەبجە بوون و هەتا بەری بەیان ڕەنگە خەڵکانێک لەوێ خەویان لێ نەکەوتووە لەبەر تەقەکردن و سەیاری ئیسعاف و هاتنە ژوورەوەی هێزێکی ئێرانی یان حەشتی وەحشی بە ئێرانە بە 30 هامەر کە هەتاکو 4 شەویش یا هەتاکو 5 نزیکی 5 شەویش سەری دەرنەکردەوە نە لە سلەیمانی نە لە پێنجوێن نە لە دەربەنی خان کە پێئەچە لەو دەڤەرە احتیمالێک لە شوێنانێکی وەکو سرای سوبحاناغا یا لە جێگایەکی تراکە تەرتیبیان کردبێ و لەو ناوەما بنەوە ئایا بۆ باشماغەیان یعنی لەم دیوە بڕۆنەوە باشماغ وەربگرن بە ڕەسمی یان بۆ ئەوەیە کە وەکو نووری المالیکی بایە قوشەکەی شیعە بڕیاریدا بوو کە لە ماوەی 48 سەعاتە ئاڵای حەشتی وەحشی و یا حوسەینەکەیان لەسەر قەڵای هەولێر ئەچەسپێن ئەم حادیسە و حاڵەتانی کە ڕوویداوە بە تەئکید وەکوتم تەرەفی یەکێتی بەرپرسێکی زۆر سەرەکی ئەکەوێتە سەر و دوێنێش خۆتان لە چاوپێکەوتنی ئێنارتیا بینیتان کە لەگەڵ جەعفەرە تورتەیە چەند شتی گەورە و مهمی دەرکان لەوانە کە خۆی ئەمری بەوە داوای ئینسیحاب بکرد لە کاتێکە 15,000 پێشمەرگەی لەبەردەستا بوو و خۆیان ئیتیفاقیان کردو ئەمڕۆژ ئەو هەتی و مچەیەی ئارازی شێخ جەنگی ئەویش دیسان ئەوەی ڕوون کردەوە کە خۆی ڕۆیشتو ئیتیفاقاتی لەگەڵ حاجی قاسم سولەیمانی کردو جەعادەتەن ئەوانەی کە هی سەر بە ئێرانن هاوەکو حاجی بیلالیش کە ناوی ئەوانە بێڵە حاجی فڵان بە بیلال بە کاک بیلالی ژەڵەن حاجی بیلال چکەوانە زۆر بەلایەن و مهمە کەوتت حاجی ینی پیاوێکی زۆر دیندار و بە تەقوا و مهم کە ئێستا دیارە وردە قاسم سولەیمانی بێ بە قاسم پۆل برێمەر بۆ احتیلالی کوردستان